بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام و بەرنامەی پەیامی تۆ لە هەر جێگاکەن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێت لە قەزای سەی سادقین لە خزمەتی هاوڵاتیانی قەزای سەی سادقداین لەگەڵ کامێرمانی هاوکارم هاوکار علی پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی خۆشەویست دەگوازینەوە بە ئومێدەوەی پەیامی ئەم جارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی بەڕێز بێت بەڕێزان لە هاوڵاتانی سێساق دەپرسین ڕیفراندۆم لای تۆ چی دەگەێنێت تا چەند پێت وایە ڕیفراندۆم ژیانی خەڵک خۆش دەکات یاخود ژیانی خەڵک بەرەو نەهامەتی زیاتر دەبات تا چەند پێت وایە ئەو قەیرانانەی کە لە هەرێمی کوردستاندا بوونیان هەیە بەهۆی ڕیفراندۆمەوە لەناو دەچن یاخود قەیرانەکان زۆر زیاتر دەکات تا چەند پێت وایە ڕیفراندۆم زامنی ژیانی خەڵک دەکات و تووشی گرفتی زیاتری ناکات تا چەند ڕیفراندۆم بۆتە ئەو شتەی کە تۆ دڵت پێی خۆشە و بە بەڵێ دەنگی بۆ دەدەیت لەگەڵ هاوڵاتیانە ڕیفراندۆم شی دەکەینەوە بینەرما من لە قەزای سەیسادقەوە پەیامەکان دەگوازینەوە فەرموون. کەوا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێت؟ ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. تۆ کاتێک دەوێ خانووەکەت و ئەگەر پایەیەک وەساتێکی جوایی بۆ دانێت چۆن ئەتوانی بیکەیت؟ سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلانەی ناو میللەتی کورد نەیەڵن. پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتاتە پێشەوە با دەستی برایەتیان خستاتە ناو دەستی یەک. با دوژمنمان پێ خۆش نەبوایە. هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات. لە ڕاستیەکەیا شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ، ئەبێ ئیعترافی نێودەوڵەتیمان هەبێ، ئەبێ ئیعترافی دراوسێکانمان هەبێ، ئەبێ ئابوورێکی بەقوەت و بەهێزمان هەبێ. ڕیفراندۆم لاتۆ چی ئەگەیەنێت؟ ڕیفراندۆم بە مانای ئەوەی لە هەموو دەوڵەتێکی دیموکراتیە گەل لە ژێردەستەیی نەجاتی ئەبێ. بەڵام لێرە بەڕاستی ئەوەی تایە ئامادەکاری بۆ ڕیفراندۆم نەکراوە خەڵک جارێ بەرچاو ڕوون نییە لی بەرچاو ڕوون نیە تۆ تا نەزانی نەتیجە بژێوی خەڵک یەکلایی بکرێتەوە وەزعی خەڵک چارەسەر بکرێ ڕێکەوتن لەگەڵ نێوخۆی وڵاتەکان و حیزبەکان یەکلایی بێتەوە ئەو کاتە ئەتوانی بتوانین بڕارێکی تر بی بەڵام جارێشتا خەڵک بەرچاو ڕوون نییە ئەینا مەسەلەی سەربەخۆیی کەسێک نییە بڕوا ناکەم لەم وڵاتە لە هیچ وڵاتێکی دنیاشا نەیەوێ. باشە تا چەند پێت وایە ئەم ڕیفراندۆمە ئامادەکاری باشی بۆ کراوە؟ من پێم وابێ ئەم ڕیفراندۆمە هێشتا ئامادەکاری بۆ نەکراوە چونکە ئەوەی لەبەرچاوی خەڵکا دیارە و ڕوون بێ ئاشکرا بێ شتێک نییە ڕوون بێ ئەم وەکو وەکو عەرزم کردی هەموو شتێک لە دنیا ئەبێ بەرنامە ڕێژی بۆ بکرێ ئێسا بڵێیت و نەڵێیت تۆ پێش ئەوەی بچی لەگەڵ وڵاتانە دانوسان بکەیت ئەبێت لەگەڵ خودی ئەو وڵاتی کە تێدا دەژی بە تایبەتی کە وڵاتی عراقە ئەبێت دابنیشی گفتوگۆیەکی چارەسەرسێن چکا تۆ بەیانی ئەگەر جیاش بیتەوە لە عراق هەر پێویستی بێرە ئێمە وڵاتێکی ڕێگای دەریاییمان نییە پێویستمان هەر بە ڕێگای وشکانیە چواردۆریشمان هەر وشکانیە هەر ئەبێت عاملێکیان لەگەڵا بکەین ئەی تو خۆ تۆ ناکرێ وا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێ. ئێمە هەتا یەکتریمان قبوڵ نەبێ ڕیفراندۆمیش کەن بە هیچ نابین ئەبێ پێشوەخت یەکتریمان قبوڵ بێ ئەو کاتە ڕیفرادۆمی سەرەگرێ و ئەشبین بە خاوەنی حکوومەتی خۆ ئێستا یەکترمان قبوڵە نەوەڵا قبوڵ نییە قبوڵ نییە بۆیە ئەو قسەکەم قبوڵ نییە پێت وایە ئامادەکاریەکی وا کرا بۆ ڕیفراندۆم کە ئێمە ڕیفراندۆم ئەنجام بدەین لە کاتی خۆیان؟ ئامادەکاری کراوە بەس تەگەرەی تێ ئەخەن تەگەرەی تێ ئەخەن ئەگەر تەگەری تێ نەخەن هەوڵ بدەن لەگەڵ ئامادەکاریەکە ئێمەش بە عام هەوڵ بدەین ڕیفرادۆمەکە ئەکرێت و ئەبن بە خاوەنی حکوومەتی سەربەخۆی خۆمان. ڕیفراندۆم چ کاتێک ئەنجامەدرێت؟ واتە ئەبێ پێویستە ئەو هەرێمە، ئەو شوێنە چی تێدا بێت بۆی کە بتوانێت ڕیفراندۆمێکی سەرکەوتوانە ئەنجام بدا؟ ئەبێ پێشوەخت هەمومان یەک بین، هەموو حیزبەکان یەک بێت، دوای ئەوەش بێنێ پەرلەمان کارا بکرێتەوە و بە تەفاهمی سیاسی بینی حیزبەکان یەک بن و ئەو کاتە ئەتوانن هەموو شتێ جێبەجێ بکەن. دوایە بەبێ پەرلەمان ڕیفراندۆم سەرکەوتوو بێ؟ ئەبێ پێشوەخت حیزبەکان خۆیان ڕێبکەون بە دانیشتن ڕێبکەون و پەرلەمان کاراکەن و ئەو کاتە هەموو شتێ ئەکرێت هەتا خۆیان پێشوەخت ڕێ نەکەون پەرلەمانش کارا ناکرێتەوە و ئێمەش ناوین بە خاوەنی حکوومەتی سەربەخۆی خۆمان. تا چەند پێت وایە ڕیفراندۆم چارەسەری ئەم هەموو قەیرانەی هەرێمی کوردستان ئەکات؟ پێم وتی ئەبێ پێشوەخت حیزبەکان دانیشن خۆیان ڕێبکەون وەکو پێشوەخت چۆن ڕێ ئەکەوتن حکوومەتیان تەشکیلە کرد. ئیستەش ئەبێ پێشوەخت ڕێ دابنیشن و ڕێ بکەون، ئەو کاتە پەرلەمان کاراکەن و ئەتوان هەموو شتێ بکەن. قەیرانی مووچە، قەیرانی بێ ئاوی، قەیرانی کارەبا، قەیرانی زۆر شتی دیکە، ئایا هەموو ئەمانە پێویست نییە پێش ڕێفراندۆم چارەسەر بکرێت دواتر هەنگاو بۆ ڕێفراندۆم بدرێت بۆ ئەوەی کە میلەت ئاشکرێتەوە؟ پێشوەخت چارەسەر ناکرێت ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. چەند ئومێدێ بەم ڕیفراندۆمە هەیە و دڵت پێی خۆشە؟ ئومێد هەر ئەوەیە بەڕێزیان پێشوەخت وەکو پێم وتی ئەمانە کۆبوونەوەکەن ئەم حیزبانە تەنها ئەو ئومێدەیە تا ئێوارە ئێمە ئومێدمان بێ ئەوان خۆیان یەک نەکەون هیچ شێ چارەسەر ناکەن. خەڵک خەڵەتێن و شتێکی وا نییە و ئەسڵ و ئەساسی نییە و یەک وڵات نییە دانی حەقمان پێ بنێ بڵێ ئەمانە هەر میلەتن نەخوازەڵا حکومەت. بۆچی؟ لەبەرئەوەی خۆمان خۆمانە خۆکوژین درۆزنین دزین خیانەتکارین ڕۆژنامەنووس کوژین هەرچی شتێکین. ئەم ڕیفراندۆمە پێدوایە چارەسەری گرفتەکانی هاوڵاتیان بکە لە ئێستا کە ئاویان نییە کارەبایان نییە بێموچەن؟ وەڵایی نەبەخوا نەبەخوا چارەسەری هیچ کێشێک پێ ناکرێت ڕیفرادوم خەڵەتانی خەڵکە خەڵک چالاکترە لە حیزبەکان حیزبەکان لە وڵاتێک و ئەسەریکەوە نەهاتوون هەر ئێمەین ئەندامی و حیزبانین واتە ئێمە چالاکترین لەوانیش خەڵکەمی ئازانێ ڕفرادۆم شتێکی خەڵخڵاتانە شتێکە نییە. بەلای منەوە گەشبین نیم بەو ڕێفراندۆمە ئەو ڕێفراندۆمە تۆ بێ سەرەتا بنکەوپایەیەکی ئەساسێکی بۆ دابنێت تۆ کاتێک دەوێت خانووەکە دوو ئەگەر پایەیەک و ئەساسێکی جوایی بۆ دانێت چۆن نەتوانی بیکەیت لەبەرەوەی ئەمە جارە لەولا ئاگرێکی سوور لەو لامانەوە ئێرانە لەولا ئەوە تورکایە تێگەی کۆمەڵێ لەم لا خۆی فرۆشتە بۆ لا کۆمەڵێک بۆ لا خۆی فرۆشتوە ڕیفراندۆمی چی منیش گەشبین نیم بەم ڕیفراندۆمە. ئەم ڕێفراندۆمە پێویستە پێش ئەوەی ئیعلان بکرێ پێویست ئەو هەنگاوانە کە بنرێت چین بە بڕای تۆ؟ ئەبێ ئینی نێودەوڵەتی بەدەست بێنی پێشەکی نێودەوڵەتی تری نێودەوڵەتی بەدەست بێنی و دەراوسەکان ئەوە ئێران ئەوە تورکیا ئەوە عێراقە تێک ئێمە جارە لە یازار ئێمە لە عێراقە جیا نەبینێتەوە هەموو شتێکمان بە ناوی عێراقەوە ئێمە شتێکمان نییە کە بۆ بە ناوی خۆمانە بێت تاکو ئێستا هەتاکو ئێستا هیچ پێگە و پایەکمان بۆ نەکراوە من گەشبینیم بەوەی کە ئەم ڕێبدامە سەرکەوتوو بێت. چەند یەک ماڵی و یەک ڕیزی یەک هەڵوێستی ماڵی کورد گرنگە بۆ سەرکەوتنی ڕفراندۆمەکە و تا چەند گرنگە پەڕەمان بڕیار لەسەر ئەمە بدا. ئەمە خۆی بێ پەڕەمان لەسەر بدا ئایا گەماڵەن دیموکراتی ئەی کوا پەڕەمانەکەت ئێمە لە نەوە دووە لە نەوە یەکەوە چیان بۆ ئێمە کردووە کارەبایە نییە ئاو نییە ژیان نییە هیچ گوزانیانێکمان نییە هەتا ئێستا ئێمە 26 ساڵە حکومەتە ئێمە مستەفید نەبین لە کارەباش ئەو کارەبا و ئاویان پێ چاک ناکرێت ئایا سەر بەخۆیان پێ ڕاگەێرە نەخێ من هیچ گەشبینی وا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێت؟ ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. تۆ کاتێک دەوێ خانووەکە دوو ئەگەر پایەیەک و ئەساسێکی جوایی بۆ دانێت چۆن ئەتوانی بیکەیت؟ سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلای ناو میللەتی کورد نەیەڵن. پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتایەتە پێشەوە با دەستی برایەتیان خستایەتە ناو دەستی یەک با دوژمنمان پێ خۆش نەبوایە. هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات. لە ڕاستیەکەیا شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ ئەبێ ئیعترافی نێودەوڵەتیمان هەبێ ئەبێ ئیعترافی دراوسێکانمان هەبێ ئەبێ ئابوورێکی بەقوەت و بەهێزمان هەبێ. ئومێد بەم ڕیفراندۆمەی هەرێمی کوردستان هەیە؟ وەڵای ڕیفراندۆم شتێکی سەرەتاییە پێویستە بۆ هەموو کەسێک بۆ هەموو وڵاتێک کەوا مافی سەربەخۆیی خۆی هەیە ئێمەش وەکو کورد پێویستمان پێیەتی بەڵام لە پێش هەموو شتێکەوە ئەبێ هەموو میللەتی کورد پێویستی بە یەکخستنەوەی ماڵی کوردیە و هەروەها شتە سەرەتایەکان وەکو بە کارەبا و هەروەها وەکو ئاو و کۆمەڵێکی شتیکە هەروەها موچەی خەڵک ئێستا خەڵک ژیانی زۆر زۆر لە ناڕەحەتیایە و بێ موچەیە و نیو موچە وەرەگرێت و ئەلان 45 ڕۆژە خەڵک هەر موچەی وەرنەگرتووە بەڵام سەرەتای ئەو هەموو ناڕەحەتی سەر لەم لە ساڵی 2017 هەیە پێشتریش هەر هەبووە ئەو هەموو ناڕەحەتیەوە چەند ساڵی خەڵک بێ موچە و بێ ژیان و بێ معاشەدە بەڵام بۆ قەزەی ڕیفراندۆم من پێم وایە شتێکی ئەگەر یەخستنەوە هەبێ لە ناو ماڵی کووردا دابەتی حیزبەکان گە یەک بگرنەوە ئەگەر ئامانجیان سربەخۆیی بێ هەموو کەسێ هەمووش کەسێک و هەموو مرۆڤێک وە کوردیش وەکو وڵاتانەی کە وەکو ئەو شوێنانی کە پێویستی بۆیە کەوا مافێکی خۆی هەیە ئەویشێ دروستبوونی دەوڵەتی یەکگرتووی کوردی پێک بێ دەوڵەتێکەوە بێ مشکیلە بێ بەڵام سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلای ناو میللەتی کورد نەیەڵن ئەگەر ئەمەش نەبێت تا بەدەستهێنانی ڕیفراندۆم شتێکی زۆر زۆر قورسە بێ ئەستەمە بێت تا وارە بچی داوا لە دەروی وڵاتانی خۆ بکەیت و دراوسەکان بکەیت هەموو ئەوەتە ئێران داوایەوە لەگەڵە جارەکە بڕۆ ماڵی کوردی خۆ ڕێک بکە ئەو جاوەرە من پشتگیری بکەم بەڵام خۆ ڕاستەخۆ هیچ وڵاتێکیش پێم وایە یاسایی نییە هیچ وڵاتی ڕاستەخۆ بڵێم پشتگیری دەکەم لە یاسای نێودەوڵەتی ئەو ڕێگە پێدراو نییە ڕاستەخۆ بڵێم پشتگیری دەکەم بەڵام خۆی شتەکە ئەبێ بە وردە وردە هەوڵی ئەوە بدرێت کەوا ناوماڵی کوردی خەرێت ئیشاڵڵا. ڕیفراندۆم لای تۆ چی ئەگەیەنێ؟ وەڵا هیچ ناگەیەنێت نەکوا مەعاش کوا پارە کاتی دەوڵەتی کوردی مێکە هەموو شتەکە بێت سە دەوڵەتی کوردیم بۆ چیەکە هیچ نییە ئەو کرێ دوکانەکان بۆ دەرناکات دەوڵەتی کوردیم بۆ چی ئاوە دەوڵەتی کوردیم ئاوە هەر ناوێت هەر نابێ ئاوا بێت. ڕیفراندۆم بۆ چی ئەکرێ؟ خۆی لە بنەڕەتدا وڵاتان بۆچی ڕیفراندۆم ئەکەن؟ لەبەرئەوەی ژیان خۆش بێت بەس لە کوردستانا ژیان هەر نییە. پێت وایە ئەم ڕیفراندۆمە ژیانی خەڵک خۆش کا؟ ناوەڵا خۆشی ناکا کەوتری ئەکات خۆشی ناکات پێت ئەڵێم ئەوی خۆشی بێ لەمان نییە. ئومێدت پێ هەیە؟ ناوەڵا. وا بێ ئومێدی؟ یارە وەڵا ئەمانە وایان کردووە بۆیە خەتای ئەمانەیە. ئەمە ڕاو بۆچوونەکانی هاوڵاتیانە. لە قەزای سەیسادق سەبارەت بە ڕیفراندۆم پێیانوایە ڕیفراندۆم دەبێت ئامادەکاری باشی بۆ بکرێت، نێوماڵی کورد ڕێک بخرێت، ژیانی خەڵک خۆش بکرێت. ئێمە ڕاوبۆچوونەکانی هاوڵاتیانە کە دەڵێن دەبێت خەڵک ژیانی خۆش بکرێت، زەمان هەبێت، ئابووریەکی بەهێز هەبێت بۆی لە ڕیفراندۆمە سەرکەوتن بەدەست بێنین. ئێمە زیاتر بەردەوام دەبین لە قەزای سەیسادقەوە سەبارەت بە ڕیفراندۆم. بۆ ئەوەی سەرکەوتوو بێت پێویستە هەنگاو چۆن بنرێت، لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە زیاتر تاوتوێ دەکەین، بینەرمان بن، بەردەوام دەبین. کە وا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە، ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێت؟ ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. تۆ کاتێک دەوێ خانووەکەت و ئەگەر پایەیەک و ئەساسێکی جوانی بۆ دانێیت چۆن ئەتوانی بیکەیت؟ سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلای ناو میلەتی کورد نێڵن. پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتایەتە پێشەوە با دەستی برایەتیان خستایەتە ناو دەستی یەک با دوژمنمان پێ خۆش نەبوایە. هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات. لە ڕاستیەکەیا شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ ئەبێ ئیعترافی نێودەوڵەتیمان هەبێ ئەبێ ئیعترافی دراوسێکانمان هەبێ ئەبێ ئابوورێکی بەقوەت و بەهێزمان هەبێ. وەکو گەنجێک ئەزانی ڕیفراندۆم چییە؟ ڕیفراندۆم ڕیفراندۆم هەچ کاتێ معاش درا هەچ کاتێ ئەمنیەتی وڵات پارێزرا هەچ کاتێ خەڵک نەمر لە برسا ئەو ساتە توانێت داوای ڕیفراندۆم کە کابرا مردووە لە برسا یاد ئەدا بەسەر شتەکانی خەڵکە چۆن ڕوویە داوای ڕیفراندۆم بکات کابرا ناتوانێت ئەمنیەتی چوار گەنج بپارێزێت چۆن ڕوویە داوای ڕیفراندۆم بکات ها من من خۆم ئاوەتا من خۆم احتیاج نیم بە پارە بەڵام ئەوەی سێ شەریکە ئەمەیە دەست ئەمەیە دەست لە باوکم پار نەکەم و باوکم دوو سبەی بڵێ کوڕ زارە بێ ئیتر نازانم چەندێکە بێ ئیسێ شەریکیشە ئیسێ شەریکشە من وەکو خۆم گەنجێک لە خوا بەزیابێ احتیاجی پارە نیم بەڵام ئیتر ئەمەیە کاسپی بۆ خۆم کەم بەڵام ئەوە کابرایە دا بەسەر شتەکانە ئەڕات و ماڵ و مناڵەکەی چاوەڕێی دەستی باوکێکا کە شتێکی بۆ بباتۆ ئەدا بەسەریا شتەکانی کۆکاتەوە بەبێ ئاگاداکردنەوەی تر چۆن ڕوویە دای ڕیفراندۆم بکە ڕیفراندۆم خۆی بۆ چییە لە ئەسڵدا؟ خۆی ڕیفراندۆم بۆ ئەوەیە سەربەخۆ بیت سەربەخۆ بی لە خۆی بۆ چییە؟ سەربەخۆی ئەوەیە بتانی خۆشتی ناوخۆی خۆ دابین کەیت خۆ نەک لەش لە دەرۆشت و بۆ بێ و کابرای وەزیری کشتتوکاڵە لێ منە توانم لە کوردستان شتی خۆم دابیکەم هەڕەشەی لێ بکەن بڵێن نەخێر نابێت ئەبێ شتەکان لە دەرۆ بێنی نەوتەکە فرۆشێ بە دەرۆی وڵات وڵاتی دەرۆ هەڕەشەمان لێکاڵێ ڕیفراندۆم مەکەن زەرەرەکەن ئیتر من هەر مستەقبەلی هەموو گەنجێکی ئەم وڵاتی کوردستان فەوتاوە. باش تا چەند پێت وایە ئەم ڕیفراندۆمە کێشەکانی ئێستامان چارەسەرەکە یاخود زیایەکە؟ هیچ چارەسەری ناکا بگرە زیاتریشەکە خۆی خەڵک ئاچ کاتێ قەیرانی چا کرد و توانی خۆی شتی خۆی دابین کات و خەڵک نەمر لە برسا ئەو ساتە بڵێ داوای ڕیفراندۆم بکە بەڵام کابرا مردووە لە برسا و معاشی نییە و ئەڵێ سێ مانگە معاشم وەرنەگرتووە ڕیفراندۆم بۆچی بکە؟ دڵت بەم ڕیفراندۆمە خۆشە؟ نەوەڵا هەر ئەمەلم پێ نییە. ڕیفراندۆم لای تۆ چی ئەگەیەنێت؟ ڕیفراندۆم لای من هیچ ناگەیەنێ بڕوام پێی نییە. چی وای لێ کردووی بڕوات پێی نەبێ؟ چی وای لێ کردووم جا بڵێم کامە باسی چی بکەم لە کوێ دەست پێ بکەم بۆچی؟ تۆ سێرێکی ئەم بازاڕە بکە سێرێکی ئەو هەموو گەنجە بکە بزانە چەند گەنجەیە کە لە تاو بێ ئیشی و بێ پارەیە لەگەڵ ماڵەوە شەڕێتی بۆ ئەوروپا ئەچێت پەنا ئەباتە بەر شتی خراپ ئیتر ڕیفراندۆم بە من چی دەوڵەتی کوردی بە من چی یەک هەفتە و مەرزانەمان لێ بگرن نانی بیخۆین تۆ توانی بژێوی ژیانی خۆدا بیکەی بە شەڕەشەق چۆتە قوڕگی شێرەوە ئیتر کوڕ ئەو کوڕێت بەشی خۆی پیاگە. ئارەقی ناوچاوتا دیارە کە زۆر ماندوویت. زۆر زۆریش. باشە ئەگەر پێم بڵێیت ڕیفراندۆم پێویستی بە چییە؟ پێویستە بەر لەوەی ڕیفراندۆم بکرێت چ هەنگاوە بنرێت؟ برای ئەزیزم من ئەڵێم هەر ئیشێک سەرەتا کە دەستی پێکرد ئەساسەکەت بە جوانی دانا هەتا سەر و ئیشت بە مەزبووتی ڕوە. تۆ چ ئیشێک؟ من خۆم وەسام. وەسای چی؟ وەسای کاشیم گەچ دیوار لەبەخ. تۆ کاتێک کە وەستایەکی ئاساییت بەسیتی کاتێک کاشی دانەی بۆی کاشێکی باش بێت چی ئەکەی سەرەتا؟ هەر ئیشێک هەر تەنانەت خێزانێکیش کە تۆ لە ئەوەڵەوە سەرەتا بە جوانی بەرنمەیەک پرۆگرامێکت بوو بۆ ژیان پێم وابێت لە هەموو ئیشەکانە سەرکەوتووە بی ئێستا من کە ئیشم وەساییە ئەگەر سەرەتای دەستپێکردنی ئیشەکەم بە گەندەڵی و هەر لەبەر ئەوە چوار مەتر زیاتر دانێم لە ئاخیرۆ کابرا پێش مەڵە تەکێنێتەوە بە شەق و بارەکەشم لێ وەرەگرێتەوە کە بە ڕێکوپێکی ئیشەکەی خۆمم کرد تا سەر بە ڕێکوپێکی ڕوە بەڵام ڕیفراندۆم ئێمە نە دەوڵەتمان هەیە هیچی خۆمان نییە لەم وڵاتە دە ڕیفراندۆمی چی پێت وایە ڕیفراندۆم ئەنجامدانی ڕیفراندۆم کێشەکانی خەڵک چارەسەر کە یا زیایە؟ وەڵا ئەوە نە کێشە زیاکە مەگەر قوڕگ بێن و سەر خۆمان ڕاکەین ئەو من ئەو قسەیەکە من مردوو تۆ زین ئومێدی پێ هەیە؟ هیچ وتیان ڕیفراندۆم ڕێک تەلەڤیزیۆنەکەم لە ماڵەوە لابرد ئەشێوێ زۆر بە پیسیش ئەشێوێت ئەی نە سەرکردەمان سەرکردەیە نە حکومەتمان حکومەتە هیچی خۆمان نیتە ڕیفراندۆمی چی؟ کەواتە بۆی ڕیفراندۆمێکی سەرکەوتوانەمان هەبێ پێویستە چی بکرێ؟ پێویستە چی بکرێ؟ پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتاتە پێشەوە با دەستی برایەتیان خستایەتە ناو دەستی یەک با دوژمنمان پێ خۆش نەبوایە ئەڵێ برا لە پشت برا بێ ما قەزا لای خوا بێ ئەمان یەک بواەن هەموو کەسێکیش ئەمەلی پێیان بوو ئەم لەوە خوێنێ ئەو لەوە خوێنێ ئەم بۆ خۆی بە ئەم ڕۆژ ڕۆژ ڕۆژی بیرە نەوتە کاکوڵانەکەس بیرە نەوتی گریا بۆ خۆی فەقیرەکەش تر ئەوەی ریفراندۆم بۆ یەکی وکو ئێمە حەزەکەین ببێ بەشەرێ برایانە و هەموویان دەستیان ناو دەستێک و یەک بن هەموو حیزبەکان. پێت وایە ئەنجامدانی ڕێفراندۆم ژیانی خەڵک خۆش کات یان کێشەکانی خەڵک زیاد بکات؟ ئێمە ئومێدمان هەیە ئیشەڵا مشکل و کێشەکانی خەڵک خۆش کات. ڕێفراندۆم کرێ و خۆش بێ لە دەستی نەین. ئەم ڕێفراندۆمە ئەگەر نەیکەین بە زەرەمان تەواو بێ. ئێمە حەز دەکەین بکرێ. پێت وایە کێشەکانی خەڵک چارەسەر کات یان کێشەکان زیاتر ئەکات؟ وەڵا کێشەکان احتمالی لە سا نەوەنۆی کێشەکان زیاتر کات نەک کەمی کات. چونکە سوودی چییە؟ ئەخر بە ئەسەرەوەی خەڵکەکە یەک نییە یەک نییە گە یەک بێ کێشەکان کەمەکە یەک نییە میلەتەکە یەک نییە حیزبەکان یەک نین. بۆ سەرکەوتنی ڕیفراندۆم پێویستمان بە چییە؟ وەڵا پێویستمان بە بەڵێنە بە چاکسازیە بۆ گەنجەکان بۆ بڵم چی واتە مەبەستت چاکردنی ژیانی خەڵکە ژیانی خەڵک بەڵێ ڕیفراندۆم لای تۆ چییە کەنەوە بۆ گەنجێ ڕیفراندۆم وڵی ڕیفراندۆم لە وڵاتە لە لە وڵاتێکا ڕیفراندۆمەکە کە سەرۆکی بێ حزبەکان یەک بن لایەنە سیاسەکان و یەکوا لایەن سیاسەکان یەک هیچ قسە بۆ یەکتر ناکەن یەک بۆ یەکتر ناخوێنەوە یەکی هەر ڕۆژێکیان لەسەر بابەتێک و لەسەر لیستێک و لەسەر شێوازێکی نوێ قسە دەکەن ئەمڕۆ کۆبوونەوە یەکرێ بڕارە دەرەگرێ بەیانی کۆبوونەوە یەکرێ بڕارە دەرەگرێ وەف دەڕوا بۆ ئەوروپا بڕارێدا وەف دێڕوا بۆ وڵاتێ تر بڕارێ تر یەنێتەوە یعنی ڕیفراندۆم بەوە ناکرێت ڕیفراندۆم ئەبێ هەموو لایەنە سیاسیەکان کۆبنەوە بڕیار بدەن لەسەر ئەوەی تۆ تا پەرلەمان نەبێ ڕیفراندۆم لە کوێوە گرێت تۆ بە کاتێ پەرلەمان کارا کراوە دەنگی خەڵک لەناو پەرلەمانە کە کاتێ پەرلەمان پەرلەمانتارێ بۆی ڕژێتە پەرلەمانەوە 20 هەزار دەنگی خەڵکی هەبێ ئەوە توانێت لە جیاتی 20 هەزار خەڵک قسەکات دەنگی 20 هەزار نەفەرە بەڵام ئەگەر تۆ هاتی پەرلەمان و کارا کردووە دەنگی سەدان هەزار نەفەر لەم وڵاتە لەناو پەرلەمانایە لەوێ کە پەرلەمان کراوە خەڵک کاراکراوە خەڵکیش بڕیارەکانی پەرلەمانی برا کاتێک کە پەرلەمان بڕیاریدا لەسەر ڕۆشتنی هێز بۆ کوبانی هیچ هێزێ توانی بیوەسێنێ هیچ هێزێ تەنها تورکیا کە بەس هێزی خۆی نەیتوانی بیوەسێنێ بەڵام کە تۆ پەرلەمان و کالا کارا کردو لە ئەوروپا لە هەموو شوێنێک ئەتوانی تۆ بڵێ من لە پەرلەمانە بڕیارم داوە ئەمجا ئەو لە داوای لایەنە سیاسیانە هەیە کە کۆ بنەوە تاکەی ڕۆڵەی کورد و خاکی کورد لەم وڵاتە ئاوات ڕەنج بەسەر بێ ئەگەر خۆتان بزن لەم دوو سێ ڕۆژە بۆی ئەو کێشە مشکیلۆ بۆی ئەوە نەبوونی دام و دەستگایەکی پتەو بوو لەم وڵاتە بۆیە ئەو خەڵکانە وای لێهاتووە بۆیە خەڵک فەقیر کراوە. ڕیفراندۆم بەر لەوەی بکرێت پێویستی بە چییە؟ وەڵا پێویستی بە زەمینە سازیەک هەیە بۆ ئەوەی بکرێت. کراوە؟ هیچ چی بینم زمینە سازی کرا زمینە سازی و ڕیفراندۆم کاتێک لە تۆ مانایە تۆ 26 ساڵە حکومداریت حکم وڵاتێکی نەتوانی 24 ساعت کارەوە بەخۆت دابینکەی بۆ ڕیفراندۆم ئەگرێ بە ئاو ئاو نە کابرا ئاو نەبی خوا دەبڕا ڕیفراندۆمی چی کات دەنگ بۆ چی بدات ئای کە تۆ دەنگە دێ بۆ کەسێک ئەبێ بزانی دەنگ بۆ کێ دێت بزانی کێیەکەی بەسەرۆک تا چەند پێ دوایە ئەنجامدانی ڕیفراندۆم کێشەکان چارەسەرەکە یاخود زیایەکە وەڵی من لەو قەرعاتام ڕیفراندۆم کێشەکان بەرەو زیادبوونە چکە تۆ ڕیفراندۆم هیچ ڕووی نەداوە قسەیەکە و دەم و باسەیەکرێ ئەمریکا ئێران هێزی هێناوەتە سەر سنوور تورکیا هێزی هێناوەتە سەر سنوور عێراق حەجی شعبی بە جیها ڕەشەیەکە سوپای عێراق خۆی بە جیها ڕەشەیەکە ئەمە هیچ ڕووی نەداوە ئەگەر بێت و شتەکە ڕووبدا بڕواگەم لەو وەزعە لۆ چ بەرەو خراوتر و ڕەحەتە باشبوونی پێوە نابێت چونکە کاتی ڕیفراندۆم ئەکرێ ئەبێ خەڵک ئومێدی بێ خەڵک ئومێدی نییە بە ڕیفراندۆم هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات مانا هەیە تۆ 26 ساڵ 26 ساڵە نەتوانی هیچ ساڵێ 45 دقیقە ڕێک کارەبا بەرەم بێنی بۆ خەڵکە مانای هەیە وڵاتی وەکو یابان لەگەڵ ئەمان لەگەڵ ڕوخانی کۆمارەت لە عێراقا دروست بووە ئیستا یابان هەموو جیهان بەڕێوەبات ئەمە مانای هەیە بۆ ئێمە ئێمە گەنجین ئێمە گەنجی پێویستمان بە کەسی دڵسۆزمانەیە کە بڕاتە شوێنی باش ئێمە نایەڵن ئەو گەنجانش کە هەمانە پیان ئەڵێن ڕۆژهەڵاتی ڕاستە جێگەت و نابێتەوە مانە هەیە تۆ گەنجی بێ لە ڕۆژهەڵاتی ڕاستە جێگەی نەبێتەوە ئەی ئەمیش هەر گەنج نییە؟ کەوا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێت؟ ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. تۆ کاتێک دەوێ خانووەکەت و ئەگەر پایەیەک و ساتێکی جوایی بۆ دانێت چۆن ئەتوانی بیکەیت؟ سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلای ناو میللەتی کورد نەیەڵن. پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتایەتە پێشەوە با دەستی برایەتیان خستایەتە ناو دەستی یەک. با دوژمنمان پێ خۆش نەبوایە. هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات. لە ڕاستیەکەیا شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ ئەبێ ئیعترافی نێودەوڵەتیمان هەبێ ئەبێ ئیعترافی دراوسێکانمان هەبێ ئەبێ ئابوورێکی بەقوەت و بەهێزمان هەبێ. پێویستی بە یەکڕیزی و کۆدەنگی ماڵی کوردی هەیە. ئەوە گەر بە گومانی تیا نییە ئێستا وڵاتان ئەڕواننە ناوخۆی ئەم هەرێمەی ئێمە ینی چاودێریی باشی ئەم مینەکەن ئاگادارن ئێمە خۆمان ناخۆمان ڕێک نین پەرلەمانەکەمان ئەوە پەخراوە تۆ هەر شتێک مەسلەی دەوڵەت بوونوانە پێویستی بە یاسایە خۆ هەروە ناکرێ هەر لە ماڵی خۆتۆ دابنیشی و بڕیار بدەیت تۆ گەر یاسای بۆ دەربکرێ ئەم و حیزبانە ڕێکەون ئەو کاتە وڵاتانی یەنە پێشە و گوێ لە ڕێز و بڕیاری خەڵکەکەمان ئەگرن بەڵێ چەند پێ دوای ئەم ڕیفراندۆمە سەرکەوتوو دەبێت وەڵایەکو عەرزم کردی لەگەڵ ئەوەشدا تا چەند پێ دوایە چارەسەری قەیرانەکانی ئێستا دەکات چون لە ئێستادا قەیرانێکی زۆر لە هەرێمی کوردستان تا چەند پێ دوای ئەم ڕیفراندۆمە چارەسەری قەیرانەکان دەکات یاخود پێویستە بەر لەوە قەیرانەکان چارەسەر کرێن پێ بەر لەوە پێویستە قەیرانەکان چارەسەر بکرێن ئەنجا ئەتوانی هەنگاو باوێژی بەرەو ڕیفراندۆم وەکو پێم وتی خەڵک بەرچاو ڕوون نییە خەڵک بیدوێنە لەم بازاڕەدا کەس بدوێنە نازانێت بڕیار لەسەر چی بدا جارێ پاشە ڕۆژی چی لێ بەسەری ئەگەر ئەمان حیزبانە ڕێبکەون ناوێکە بێگومان بە لەوەی خەڵک بڕیارێکی تر ئەیە یعنی خەڵک بەرچاو ڕوون نییە گەر بێت و بەڕاستی ڕاستەخۆی لەم ڕۆژە بژێوی خەڵک ژیان و موچەیە ئەو ئەوەیە کە نییە کە ئاو کارەبا و خزمەتگوزارەکانی تر ئەمە جارە سەرەتایەکانە کە هەر نیتە تێگەی ئەمە ئەگەر ئەمانە بێت و بکەونە سەر سکەی خۆی بێگومان خەڵکیش داوای ئەوە ئەکات بۆ لە 2005 لە سا 98 خەڵکی کوردستان دەنگی بە ڕیفراندۆم یا. بەر لەوەی ڕیفراندۆم بکرێت پێویستە چی بکرێت؟ لە هەموو دنیادا پێویستە چۆن ئامادەکاری بۆ بکرێت؟ ڕیفراندۆم ئەبێ پەرلەمان بڕیاری لەسەردا ئەبێ پەرلەمان کارا بکرێتەوە ئەبێ یاسایەک هەبێ لە وڵاتەکە کە خەڵک دڵی پێی خۆش بێ ئەبێ ئێمە ینی لە ڕاستیەکە شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ ئەبێ احترافی نێودەوڵەتیمان هەبێ ئەبێ احترافی دراوسیەکانمان هەبێ ئەبێ ئابوورێکی بە قۆت و بەهێزمان هەبێ هیچمان نییە. تا چەند پێت وایە ئیعلانکردنی ڕیفراندۆم کێشە و گرفتی زیاترمان بۆ دروست ناکات؟ قوربان گیان ڕیفرادۆم مەکرێ بەڵام لە ئەنجامەکە ئەڵێن ئێمە ڕیفرادۆمان بۆ ئەوە کرد بزانانی ئەم میلەتە حەزی لە حکومەتەیە حەزمان هەیە بە جارێک کاتی نیە نایکەین ئا بۆمان خەڵەتێن لە ئاخیرەکەیە لە ئاخیرەکە بۆمان خەڵەتێنن. مەبەستی من ئەوەیە ئایا پێت وایە کە ڕیفراندۆم کرا ژیانی خەڵک خۆش بە یان خراپتر بێ؟ وەڵایی پێم وابێ خراپتر بێت چونکە دراوسێکانمان زۆر ناڕازین پێمان ئێمە گەر ئێران سنوورمان لێ دابخەوە تورکیا دای بخە کوێمان هەیە عێراقیش شیعەیە وڵاتێکی شیعەیە هەر ئەسڵەن ئێمەیان خۆش ناوێت لەبەری سنووری مەزەبین ئەمە جارێک جارێک خۆشیان ناوین لەبەری کوردین ئەمە دووجار ئەتر لە کوێ کیلۆیەت پاتاتەمان بۆ تێت چیمان پێکرێت ئومێد بەم ڕیفراندۆمە هەیە نەبەخوا زۆر بێمێدم لێی. نەبەخوا ناچم بۆ دەنگدانیش بڕوان پێ نییە خۆ میلاک ناکەم کە شتێک بڕوان پێ نەبێ کاتمان نییە کاتی هات ئێمە هەمومان خوێنەدەین بۆ ڕێفرادۆم بۆ سەرکەوتی وڵاتەکەمان هەمان خوێنەدەین بەڵام کاتی نییسە تا چەند پێ دوایە بە ئیعلانکردنی ڕیفراندۆم کێشەکان زیا ئەکا یاخود کێشەکان چارەسەرە بێ؟ بە تاکی زیا ئەکات. بۆچی؟ لەبەر ئەوەی هیچ شتێکمان بۆ نەکراوە. تۆ هیچ شتێکت بەدەست نێناوە لە دەرەوە نە لە دەرەوە نە ئەقلیمی نە لە ناوەوە هیچت بۆ نەکراوە تا حیزبەکان هەرێکێ بۆ خۆی دەهۆڵێک لێدا ریفراندۆم لە کاتی 95 کرا لە سا 98 خەڵک دەنگی دا بە سەرکەوتنی ریفراندۆم 2005 2005 بەڵام وەستە 2017 هیچ شتێکیشمان بۆ نەکراوە چیش لە مەسەلە گۆڕاوە ئەمە حیزبیە هیچ شتێکی پێ ناکرێ بەلای منەوە ئومێدت پێی نییە؟ نەخێر گەشبین نیم پێ هیچ ناوەڵا ئەجا خەڵکیش ئەو گەنجانە کە بینی بەم چاودارا وەرە سەیرانکە کەسێک پارەی پێ نییە ژیان نییە خەڵگەوەیە پارەی کارەبای ساڵێکی نەداوە پارە نییە پارەی گەنم نەدراوە گوزەران نییە خۆش نییە ژیان بەرەو خراپیە ڕەوا هەت ئاسوودەیەک نییە بەڵێ بەرەو خراپیە ڕوا بەرە سەرکەوتن ناڕوا بەڵێ ڕاستە ئەوانیش کە گەنمە کڕێ سەرمایەدارەکان هەر کۆمەڵێ لە بەرپرسەکانە هەر ئەوانە کە خەریکی نەوت و گاز و ئەوانن ئەنا خەڵکی فەقیر ئیمکانەتی نییە کیلۆیەکی بێ فەلا ئەزانم تۆوەکەی دانەناوە چونکە لەبەرەوەی ئەوەی کە سەرفی کردووە دەستی نەکەوتووەتەوە ئەم ساڵی بە ساڵی ڕابردوو گەنم کەمی کردووە. بە بڕوای تۆ ئەنجامدانی ڕیفراندۆم قەیرانەکانی ئێستای کورد کە قەیرانێکی زۆرمان هەیە چارەسەرێکە یاخود قەیرانەکان زیاکە؟ وەڵی لە ڕاستیە تۆ ئەگە بتوێ ڕیفراندۆم بکرێ پێویست و بە کۆمەڵە شت هەیە ئەوە تا ئێستا داوای هەڵبژاردن ئەکرێن تۆ هەڵبژاردن و ڕیفراندۆم یان بەیەکەوە بکریان بەجێ هەرێکیان بۆ خۆی داهاتێکی تایبەتێکی و شتێکی بەڵام بۆ قەزیی ژیان و میلەتی کوردی خەڵک من قەنەعاتم وایە ڕەنگە ناڕەحەتر بێت لەبەرەوەی تۆ تەوێت دەوڵەت ڕابگەێنی دەوڵەتیش ڕاگەین کەواتە تۆی پشت بە خۆت بەسیت ئەمەش خۆی بۆ خۆی پێویستت بەوەیە کە داهاتێکی باشێ سەرڕای کە کوردیش داهاتی باشەوە نەوتمانەیە و داهاتی کە لە کوردستانە لە رەمی کوردستانە لە ئەتوانی دەوڵەتی کوردیش و خەڵکێکی باشی بڵا بەڵام لە ڕاستیە ئێسەکانە خەڵکی بە تایبەتی بەرپرسان وەکو مەسوولێت ئەو بەرپرسیارەتی هەز نەسان بۆی کەوا بتوانن کە ئیش و کاری خەڵک بەڕێکەن ژیانی خەڵک خۆش بکەن تەنها مەبەستیانەوەی گیرفانی خۆیان پڕکەن لە ڕاستیە هەر ئەوەیە. ڕیفراندۆم پێویستی بە ئابوورێکی بەهێز نییە بنیاد نابێ ئایا پێ دوایە لە هەرێمی کوردستان حکوومەتی هەرێمی کوردستان ئابوورێکی بەهێزی دروست کردبێت بۆ ئەو ڕیفراندۆم بۆ ئەوەی کە دەوڵەتی سەربەخۆ ڕاگەنرا سبەینێ ئەگەر سوورمە لێدا خرا بتوانێت ماوەی چەند ساڵ لەسەر پێی خۆی ڕاوەستێ؟ ڕاستیە خۆ ئێستا کورد ئەوەتە حکومەت دەڵێ ئێمە مووچەمان نییە پارەمان نییە بۆیە کە بتوانین ژیان و گوزەرانی خەڵک باش بکەین مووچەکە وەکو پێویست لێ بکەینەوانێ بەڵام ئایا بۆ ڕیفراندۆم هەیەتی ئەویان لای خۆی هەیە ئەو وەڵامە لای خۆی دیارە هەموو شتێک لەوانەیە پێشبینێکی هەبێت ڕەنگە هەی بێت و بۆ ڕۆژێکی وای هەڵگرتی بتوێ لە دوای ڕۆژ ئەگەر کێش لە سنوورەکان بخرێت توانێکەوە میلەتەکەی خۆی لەو ناڕادیا پارێزێت ئەوەتە قەیرانی دروست بکە گەنم بەر گەنم بەرز بۆتە خەڵ دەستی گرۆ بەشت کڕین ئەمە خۆی بۆ خۆی مشکلەیە کەوا خەڵسی خەڵکە ترسی خەڵکە بە تاکیید ئەو ترسە زۆر دروست بە لای خەڵک کەوابی لەوە کاتەوە لە دوای ئەم ڕیفراندۆمە ژیانی خەڵک نەوەرە بەڵام ڕەنگە ژیانی خەڵکیش بە پێچەوانەوە بگۆڕێت چەند ئومێدە بەم ڕیفراندۆمە هەیە سەرکەوتوو بێ؟ وەڵایی باوەڕم بە باوەڕم بە سەرکردەکان نیە تا باوەڕم بە ڕیفراندۆم بێ لە کاتێکە باوەڕم بە ڕیفراندۆم بێ کە سەرکردەکانیش باوەڕم پێ بێ کە لە ناو گەل هەڵبژێرابێت من سەرکردەیەک لە دایک بووم هەر سەرکردە و تا ئێستاش کە ئەمرم هەر سەرکردەیە ئەوە تا 26 ساڵ تێ بە تەمای چیم گەنجێتیم نەما گەنجێتیم تەواو بووە ڕیفراندۆمیش بێتە پاڵی وڵاتەر بە تەواوی پیرە بیت هیچمان نەماوە تۆ سێ ئەم خەڵکە بزانم خەڵکە بینی ئیشێکی بێت هەمووی بێدەست و ئەو بازاڕەکەی ئەیبینی ئێواران پڕ بوو لە ئیشی کاسبی خەڵک کاسبی تیاگەر ئیستا وێنێ بێ ئەم وەزعە دروستیان کرد و هیچ نەماوە کاسبی نەماوە. کەوا بەیانی ئێمە ڕیفراندۆم کرا و جیاش بووینەوە ئادەی چی لە وەزعەکە گۆڕێ ئەگە هەر ئاوا بێت؟ ئەبێ ئەوان پێشوەخت یەکەون پێشی قەیرانەکان یەکەون ئەو کاتە ئەتوان بە تەفامی خۆیان قەیرانەکان چارەسەر بکەن. تۆ کاتێک دەوێ خانووەکەت و ئەگەر پایەیەک و ساتێکی جوانی بۆ دانێت چۆن ئەتوانی بیکەیت؟ سەرەتا ئەبێ کورد لەوە دەست پێ بکا تایبەتی حیزبەکان یەک بگرن ئەم مشکلای ناو میلەتی کورد نەیەڵن. پێش ئەوەی باسی ڕیفراندۆم باتاتە پێشەوە با دەستی برایەتیان خستایەتە ناو دەستی یەک با دوژمنمان پێ خۆش نەبوایە. هیچ ئومێدێ بۆ خەڵک دروست نەکراوە کە ڕیفراندۆم بکرێ و بڵێن وەڵا خەڵک ئومێدی هەیە بەرەو باشبوون بڕوات. لە ڕاستیەکەیا شتێک هەبین کە خەڵک دانمان پیا بنێ ئەبێ ئیعترافی نێودەوڵەتیمان هەبێ ئەبێ ئیعترافی دراوسێکانمان هەبێ ئەبێ ئابوورێکی بەقوەت و بەهێزمان هەبێ. لە قەزای سەیسادقەوە ئەو بابەتەی کە وتمان باس لە ڕیفراندۆم ئەکەین خستمانە ڕۆ. هاوڵاتیانیش ڕاو بۆچوونەکانی خۆیان سەبارەت بە ڕیفراندۆم و شێوازی زەمینەی سازی بۆ ڕیفراندۆم و هەروەها ڕیفراندۆم چۆن سەرکەوتوو دەبێت خستمانە ڕۆ. ئەمە ڕاوبۆچوونەکانی هاوڵاتیانە و هاوڵاتیان ڕاشکاوانە و ڕاستگۆیانە ناخی خۆیان بۆ کردینەوە سەبارەت بە ڕیفراندۆم تا چەند ڕیفراندۆم سەرکەوتوو دەبێت و ڕیفراندۆم پێویستە بەر لەوەی ئەنجام بدرێت چی بکرێت. هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین تا پەیامێکی دیکە دێنەوە خزمەتان بەختەوەر و ئاسوودە بن خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.